خوێندنگەی ڕازی تێکەڵاوە لە گوندی شۆراوی حەمەغەریب سەر بە قەزای خورماتوو لەسەر بڕیاری پەروەردەی پارێزگای سلاحەددین خوێندنگە کوردەکان داخراوە و لە کاردانەوەی ئەم بڕیارەشدا گوندنشینان یەکیان گرتووە و گرت بوونەتەوە و پێیان وایە پلانێکی نوێی بە عەرەبکردن دژی گوندەکەیان جێبەجێ دەکرێت. کورسی و مێز و پێداویستی خوێندنگەکە لەگەڵ ئەو مامۆستایانەی میلاکی عەرەبین گواستراونەتەوە بۆ خوێندنگایەکی عەرەبی. تەنها مامۆستا کوردەکان ماونەتەوە لە پۆلێکی بەتاڵ و بێ پێداویستی. ئەنجومەنی گوند و کەسوکاری خوێندکارەکان دەڵێن بەم بڕیارە مەترسی لەسەر خوێندنی کوردی دروست دەبێت و هەنگاوێکە بۆ کاڵکردنەوەی خوێندن بە زمانی کوردی. ئەو لە بەرپرسیانی کوردستانەکەی بێنە هامانۆ ئانامانۆ مەکتەبەکە بە بادان نەکرێت دیگە چۆلە بێ یانە ئەو ئەگە پێیان خۆی دیگە چۆل بگرێت و عربێت ئەمە تقناوشەیە لە وردەوردە بەرەوبان بڕات ئێمەش ناچاری بادەکەین ئەگە پێیان ناخۆشە با چارەسەرێکمان بوو دۆزن. مەکتتەبم لەسەر هەرێم کوردستانە ڕاتبم لەسەر هەرێم کوردستانە تو تێز و خوتاتی لەسەر من گرابەیان هێنا غەرازەکانیان برد کە ئێمە ئەو ڕۆژە کەوتە فکرمان چۆن لە هەشتا و حەوت ئەلفال کریاین و دەرکریاین لە گوندەکەی خۆمان وەک ئەو ڕۆژە هاتە بەرچاو ئێمە. دووەم ئێمە خۆمان مامۆستامانەیە، مامۆستامانەیە لەسەر هەرێمی کوردستانە. دوسێ مامۆستامانەیە ڕۆینە مەکتتەبێکی تعریبیان کردێتەوە لە زمن داقوقا. تەلەبەکان نیمەی تەلەبەکانیان بردە ئەوان تکریت ئەڵێ بەهۆی ئەوە ئێوە تەلەبەتان کەمە. بۆ ڕێگری لە جێبەجێکردنی بڕیاری پەروەردەی عەرەبی بەڕێوبەری بەشی خوێندنی کوردی لە خورماتوو دەڵێت هەوڵ دەدەن لە ڕێگەی وەزارەتی پەروەردەوە گرفتی خوێندنگەی گوندنشینان چارەسەر بکەن و هەرچی خوێندکار و مامۆستای کورد هەن لە خوێندنگاکەدا یەکیان بخەنەوە. لێ ماڵی دێنی ئاسن ئەڵێن سێ ماڵی مەترسیەکی گەورەیە ئەم گوندە لێراکە گوندیەکی کوردنشینە لە شاڵاوی ئەنفال و هەموو ئەمێتەکانە ئەمە زەرەرمەند بوونە. ئێستا خەڵکی گوندەکە هەڕەشەی ئەوان لێکرێکە چۆڵی کەن ئەگەر ئەوە ئەنجومی گوندەکە من لێرا لەگەڵی دووام ئەڵێ ئەگەر من قوتابخانە من نەبێ لێراکە منداڵەکان ئەم ناچارم بیامە جێگای گیتر کە قوتابخانەی لێبێت. بەجێبەجێکردنی بڕیاری پەروەردەی پارێزگای سلاحەددین چارەنووسی دەیان خوێندکاری کورد بە نادیاری دەمێنێتەوە و ڕێگای هاتوچۆکردنیان بۆ خوێندنگەیەکی تر دوور دەکەوێتەوە. ئەمەش بە هەنگاوێکی نوێی بە عەرەبکردن دادەنرێت لە گوندێک کە تەواوی دانیشتوانەکەی کوردن. ئەو نیگەرانیەی دانیشتوانی ئەم گوندە هەیانە لەسەر داخستنی قوتابخانە کوردیەکەیان. هاوکات ئەوان بە سەرەتای دەستپێکی تعریبی دەزان لە ناوچەکەیان و پێیان وایە داخستنی قوتابخانە کوردیەکە لە گوندێکی کوردنشین هەنگاوێکە بۆ تعریب و ناچاریان دەکا بەوەی گوندنشینە کوردەکان لەم ناوچەیە نەمێننەوە. ئاسۆ ئەحمەد تۆ ڕمیدایی ئێستا گوندی شۆراوی حەمەغەریب دووس خورماتوو.